ناف وان سالان ده تبي لسه قلق مجاران ما كان كده هم يعني مجاران سياسي عبوري نتوي و بتايبت يجي مجاران يعني قشتي كردستان علاقة دارت كا تايبت اير شو دايك بكرين كو لباشوري كردستان ده قوم ما وانا هتا استكي شوبان ديه و چالاكي نتوي كو تشو بنا هم لباشوري كردستان و هتا استك جي لعراقي ما وانا جيسا شوپان دیه میانی با آواه کی گشتیم کارین بیشین گله مجارد اما کارو خبات کریه و ما میانی شوپان دن کریه یعنی روشی روشنامانان جیل باشوری کردستان وکی بگشتی یعنی به روشی گشتی را علاقه داره به تایبت یعنی روشی سیاسی و روشی کنها جواکی باشوری کردستان ولا باشوری کردستان در قومه به تایبت مجارن سیاسی نه مجارن ململانی حزبی نه تویوانا یعنی هموجی باندوری خو سر یعنی ازادی راگهندن و ازادی وکید بجا را در برین کرنا دوی چارچوی دا یعنی روزنامه‌وانان به گشتی نه د هری زیاده وكد لقل ايرش ولقل اشكنجا ولقل استنجي زنداني كرن تا وحبو انا دا جياند كان وكد بجبر خرد كان لجبروي نها امتكارين بين جين روشي كي وساش بروش نموانين باشوري كردستان شي بو يكو ايدي مجال بركم كرن جبر راقان دنين كو جدر فيدا صلات كارد كان راقانين كو را کاری یعنی اوایی که آزادانه کاری را گندن لباشوری کردستان داده ماشین بلا هر تم روبروی استنگی و گرتن و گفل خوارن یعنی هر مو جوره تون تیجیاتین اویاجی بسا باندور کریه که یعنی را گندن حتی است که دسالات دخوازه پاش و با اویاجه اجبر لهمبری او گندالی و لهمبری کریانیان خرابیان دسالات دنگی کی آزاد در نکفه. بله. یعنی ام نکاریم بچین پش نکاری کو پشی لوان بگریم. اجبار کو راجعندی آزاد با وای کی گشتی لسر مبدأ و لسر فکر کی آزادی کرد که اجبار ویجی راستی یعنی چقدر استن گیجی هبن نکاره پشی لکاری راجعندی آزاد بکریم. مرافت کاری بچه باندور احتمالاً باندور بکه لی پشی گرتن چنان بچه اجبار کو آرمانجی اساسی دسالات او کو دخوازه پشی لکاری راجعندی آزاد بگری لی راجعند کارن آزاد روزنامه‌وانن آزاد هرتم رغمی ایرشو رغمی او استنگی کو دسالات بوانجی چت کن رغمی واجی دیسا لبر خود دن و هول دن کو آگاهیان کو بو جواب پیوستن بزلالی بدن جواب کو لاسر پرسگریکن کو هنک پرسگریکن سیاسی پرسگریکن آبوري پرسگریکن جوایکی کو لباسوري کردستان جان دکن جوایک هشیار بکن و هدفی وان هشیار کردنی جوایکی لهمبر کریارن کو دسالات و حکومت آباسوري کردستان دماشینش لبویجی مرفت کاره بشه یعنی استنگی بلکی حتی است که وکی بشه کاریگری چه کرده ولی نکاری کاری رگانی آزاد دست کنند. از وکی خوبه جم، اما وکی از جبرکو از آژانس روز نیست خبتم، ام ل رگانی که آزاد خبتن، بر لباسوری کردستان دو زون هنر، وکی دبجد دو زون هنر، زونی که زر پدکه، زونی که جیکس یانکه، جبر رگاندنی آزاد، زونی زر به تمامی نهایت یعنی قدغه کردنه. یعنی من بیشین محافظه یعنی پارسگای هولیر پارسگای دوهگ هر دو پارسگایی به تمامی با یعنی دریوان لهمبر را یعنی آزاد داشت نه از میناگ بدم بریا پنج سالان سالی 2016 با 6 سال بری نه روزنامه‌ای که روز نیز لذت شد خسنه و داد دهه که نهایی گلک روزنامه‌ان بعدینن در زندان پدکه دانه پدکه با آواهی که گشتی دخوازه راجعندی آزاد به بعد دور کرد
و ناخوازە ڕگەنی ئازاد پێش بکەوێ و کار بکە. بە تایبەتیژی لە ینی دهۆک میناگۆک و دهۆک مرۆڤکارە بێژێ بتوو ئەوایەکی دەستور نادەن ڕاگەانێکی دەرڤی دەسەڵات دەوێت دەرێ بە ئازادانە کار بکە. هەرتم یان وێت ڕۆژنامەوان دەستگیر بکەن بە تۆمەتی جاجارنا تۆمەتی تیرۆژی خەنسەروان خوازن وانە دەستگیر بکەن ژبۆک و دەنگیوان کب بکەن. و وەکی دن ڕۆژنامەوان ئاستەنگی بۆیان چێتکە نایڵن کار بکەن لە عین نیوسا لە هەولێرێژی ینی ڕۆژنامەوانێکی کو بخوازە لەسەر پرسیێن جددی کار بکە دەسەڵاتی باشوور دەستور نادا و پەدەکە دەستور نادا ژبەر و نەد قازان جێواندایە. کیژە بەتایبەتژی ئەس بێژم ینی بەتایبەت مژاری وێداویە ینی مژاری کیماباران دەوڵەتی تورک دە ئۆپەراسیۆنی خۆی یا 23 نیسانی 2023 دا دەستپێکردن لە زاب ئاڤاشین مەتینا لە گۆری ئاماری هەپەگە زێدەدەی 360 جاران چەکی کیمیایی بکارانی لێ پەردەکە بتوو ئەوایەکی دەستور نەدا کو ڕۆژنامەوانێکی بچێوان دەڤەران وێ مژارێ بشۆپینە وێ بویێرە بشۆپینە ینی چق ئەو قاساژی ئەمبێژین هەم گەری لەیان ئازادی کوردستان بوونە قوربانی ئەو چاک و هەمژی جڤاک ینی ملەتی واندەڤەران زرار دیتن لێ پەدەکە بتوو ئاوایەکی نەهێشت و ڕاگەیاندن چە لە سەروی مژارێ کار بکە خواست و هەرتم سەرویدا بگرێ ئەڤ میناکێکی وێ ینی بە ئاوایەکی گشتی پەدەکە دەستور نادا ڕاگەیاندنی ئازاد کار بکە و لە باشووری کوردستانژی ئاگەرم بەگشتی باس بکەین لە باشووری گورسان ڕاگەیاندنی کو نەت لەگەڵ دەسەڵات بێ ژێرا پرسگری دەردخێنن ینی بخۆی گەلێک جارە ژبەرکار هاتنە گرتن ئاستەنگی بۆمە چێکردن ئای نیوسا لە دەڤەری کەسێک ژی ئاستەنگیش بۆ ڕاگەیان تێچێکرێن ڕۆژنامەوان تێن دەستگیرکرێن ینی تشتیوان کەلوپەل و تشتیوانی ڕاگەیاندن دەستداینن سەر ینی ئەمانە تەڤ لە هەمبەری ڕاگەیاندنی ئازاد تێمەشاندن ژبۆک و کاریوان بدەن سەکناندن و حتا هەگە هەند جارە دگەیژێک و وان ڕاگەیان ناژی قەپات بکەن لێ بەرخۆدانی ڕۆژنامەوانێن ئازاد حەتەنها ئەڤ خەپات بەردەوام کرێ. ئەز وان دەمێک و من وەکی پەیامنێر کار کری حەتەنها ئەز دوو جارە هاتمە گرتن لە عالی ئاسایشی باشووری کوردستان وەکی دن چەند جاری دن گەلێک جار ینی ئەم ئاستەنگی لە پێشیمە چێبوونە نێشتنام کاری خۆ بکەن لە هەری داوی ئەم هات نەگرتن وێ دەمێمە خۆپیشاندانی خوێندەڤانیان زانینگەیان باشووری کوردستان دشۆپان دوێ دەرێدا ئەم هاتن دەست بەسەرکردن دوو ڕۆژان مە زیندانی هێشتن هەر تشتی مە گرتن کامێرای مە تشتێن مەی شەخصی تەلەفۆن وان دشتا هەر تشتی مە دەست دانین سەر نێزی چار مەه سەروی بوێردا دەرباز بێ حەتا ناژی کەلوپەلێن مە ژمەرا ڤەنەگەڕاندنە ئەڤژی یەک مژارێکی دنە ینی سەندیکای ڕۆژنامەوانیان باشووری کوردستان ئەو سازیان کو سەر مژاری مافیان ڕۆژنامەوانیان کار بکەن و حەتا نووسینگەی جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان قوبا تالەبانی تەڤوانەژی ئاگاییوان ژوێ مژارێ هەنە چ قازمەژی هەوڵدان کرێ حەتەنها کەلوپەل و تشێمە ژمەرا ڤەنەگەڕاندنە ینی ئەڤیاژی بەشێک دنە سیاسەتی دەسەڵات ژبۆک دەخوازێ بڤان ڕێیان وسابکە کو ڕاگەیاندنی ئازاد و ڕۆژنامەوانیان ئازاد بدە سەکناندن لێ ئەز نەباوەڕم وان ینی تشتێکی ینی لە هەمبەرمە بەسیتن ینی ینی ئەو تشت ئەز بێژم تەنێ ڕووی باشووری کوردستان نەشرین دکا و ڕووی باشووری کوردستان نەخۆشتکە شۆ تو سوودێک سوود و ئیسفادەیەکی دن ژبووانژی چێناکە ژبەرکو ئیرادەی ڕۆژنامەوانی ئازاد بە کامێرا نایە تەسلیم گرتن ئیرادەی ڕۆژنامەوانی ئازاد بە تەلەفۆن و بوان تشتێن ئەوانەدا نایە تەسلیم گرتن ڕۆژنامەوانتی ئازاد بڕیارێکی ئایدۆلۆژیکە بڕیارێکی فکریە بڕیارێکە کو ئینسان دخوازە ژبۆ ئازادی جڤاکێ وەکی دبێژە گاوێکی باوێژە ئەڤ گاڤژی بۆوان تشتێن بەسیت نایەن سەکناندن ژبەری تەنێت ینی ڕووی وان نەشرین دکە نەخۆت تو ئیسفادەیەکی تن تو سوودێکی دن ژبۆوان ژیتن هەیە ئەزانی ئەم من بەحس کرد ینی باشووری کوردستان نەها دوو زۆنە بەتایبەت زۆنی پەدەکە گەلێک جارە لە ملی ئیستیخباراتیدا
ئەم هاتنە شۆپاندن ینی ئەم و هەواڵێن مە ئەم هاتنە شۆپاندن ینی میناگەز بێژم هەواڵی مە لە هەولێر هاتیە گرتن پرسی ینی هەواڵێکی مەی دنجە لێکن ینی پرسیوان کەسێک و بۆی رادەخەبتن پرسیوان جێدکەن و سەروان کەسان وەکی دبێژە لێکۆڵین دکەن کاو چ دکەن کو دکەن ینی بۆکی دبێژێ لە جۆرێک لە پیلان لە دژیوان ئەو دکەن ینی وان دشۆپینن دووان دخەن بن چاودێرێدا کات چ دکەن چت گەرنوانا وەکیک و قاش و ئەف ڕۆژناموان ینی دخوازە لە دژی وێ وڵاتێ ینی قاسیک و چاودێری دخەن سەرمە بلا بخەن سەر کریانێک و میتی تورک لە باشووری کوردستان دکا بلا بخەن سەر کریانێک و دەزگایان دنێ جیهانیە ئیستیخباراتی لە باشووری کوردستان دکا و ئەوانە دراستی داژی باشووری کوردستان و ئازادی و باشووری کوردستان و خەباتی باشووری کوردستان دخەن بن مەترسیەدا نا ئەم ئەم ڕۆژنامەوانین و ئەم کاری خۆی ڕۆژنامەوانتی دەکەین و ئەم ژبۆ وڵاتی خۆ کار دەکەن ژبۆ نیشتمانی خۆ کار دەکەن ئەم تجارەت شتێک لە هەمبەری لە دژی وڵاتین خۆ ناکەن بەڵکو هێنکو لە دژی مە دەسەکنن هێنکو لەسەر مە لێپرسین دەدەن دەست پێکردن هێنکو دخوازن گەف لە مە بخۆن ئەوانانە بڕاستیژی بەرژەوەندیان گشتی هێن نەتەوەی نیشتمانی وێ وڵاتی خستنە بندەستی تورکیادا کو ئەو ژی قەدەپێ ئەم ئینسان ڤەکری بە ئاخفێ ئەو ژی قەدەپێ دەڕاستیدا قەدەپە نەها دەریە باشووری کوردستان لە هەمی ملادا ژبۆ تورکیا ڤەکریە و ژبۆ میتی تورک ڤەکریە ئەم تەماشا دەکەن لە هەولێر لە دهۆک حەتا لە سلێمانیژی ینی کەسێن ئازادی خواز تێن هەدەف گرتن میناگ شەید شوکری سەرحەد چەند مەهبەرێ لە ناو سلێمانیدا هات شەید خستن تەڤ ئەوانە کی دکە ینی پرسن ینی کی دکە شۆ دیارە کی دکە لەبەروی ینی هێنکو قاشۆ بناوی دڵسۆزی و بناوی پاراستنی ئامنیەتی باشووری کوردستان لە هەمبەری مە دەسەکردن و لە هەمبەری خەتە ڕاگانی ئازاد دەسەکردن ئەوانە بخۆ باشووری کوردستان خستنە بن مەترسیە هەری مەزندا کو ئەوژی گرێدانی بەرژەوەندی خۆیە بە دەوڵەتی تورکە دەوڵەتی تورک توت جارێ ئازادی باشووری کوردستان ناخوازێ و تو جارەژی نەدگەلویدایەک و باشووری کوردستان بگێژە ستاتوێک و دەئاستا جیهانیدا وەرە ئیعترافکردن لەومە تەنێ وەکی دبێژە سەرۆت و سامانیان کو باشووری کوردستان هەنە نەفت و غاز و ئەوانە تەنێ وان دخوازێ و دخوازێ باشووری کوردستان بکە بازارێک ژبۆ کاڵایان خۆ ژبەروی مەترسیە هەری مەزن ئەوانە بخۆ لەسەر باشووری کوردستان چێکردنە نەکو مەچێکرە بە لەومە گەف خوارن ژی هەنە وەکی ڕۆژنامەوانە وەکی ڕۆژنامەوان ینی گەف چێت بن تا بخۆت هەمان دەستگیرکردن ینی گرتن دەست سەرکردن بخۆ گەفن و لە ئالی دنداژی ئەس بێژم ینی ئیرۆ ئەگەرتو نوچەیەکی لەسەر دەسەڵاتی باشووری کوردستان و بەتایبەت لەسەر بەرپرسیان سیاسی یان باشووری کوردستان بڵاو بکەی بتوو ئەوایەکی ژیانی تا وەکی دبێژێ دبن پاراستنێدا نابە ئەمە ئەزموونی مەی چەند ساڵان باشووری کوردستان هەنە مێژووی باشووری کوردستان دیرۆکی 31 ساڵی ڕابردووی باشووری کوردستان تیژەیە دە قەتڵکردن ڕۆژنامەوانەدا وەکی ینی ئەم میناکە بدەین سەردەش عوسمان سۆرانی مامەحەمە کاوە گەرمیانی وەدا دهۆکی عەبدولستار تایر شەریف ئەمانە تەڤ میناکێنەک و سیوە ینی ڕەوف ئاکرێ ئەژویژی بیرنەکەم تەڤ میناکێن باشووری کوردستانەک و ینی دەسەڵاتی باشووری کوردستانە دە 31 ساڵی ڕابوریدا ئەڤ میناک پێشکەشی مەکردنە ینی دیرۆکی باشووری کوردستان بە خوێنە ڕۆژنامەوانان هاتیە نەویسان هەتا نەها ژبەروی ینی چ قاز گەف خوارنجی هەبێ نکارێ ڕۆژنامەوانیان ئازاد بدەسەکێنن و بڕاستیژی دەنگی ئازادی بوان تشتا نایە کە بکرن ینی ئەوانە تەڤ هەوڵدانیان ڤاڵانە ئەگەر ئەو دخوازن وەکی دبێژە دەنگی مە قوت بکەن دەنگی ڕۆژنامەوانیان ئازاد دەنگی ڕاگەیاندنی ئازاد قوت بکەن بڕاستیژی بوان کڕیاران توت جاری دەنگی ئازادی خوازن باشووری کوردستان کپ نابێ لێبەلێ هەر چ قاز ڕۆژنامەوانێکی شەهید بکەوێ ڕۆژنامەوانیان ئازاد زێرەتر خەبات و کار و خەباتێن خۆ یەنش بۆ ئازادی گەشت دەکەن.